دکتۆر زرار حسین پسپۆری نەخۆشیەکانی هەناو دڵ و سەرپەرشتیاری پزیشکی پرۆژەی کێشڕەکی میوانیمێ دکتۆر بەخێر بیت. عەبدوڵڵامان بینی کە چۆن کێشی دابەزاندووە و جەستێ ڕێک بۆتەوە. ئێوە لە کێشڕەکی چیتان کرد؟ پلانە زانستیەکە چی بوو؟ ئێمە لە کێشڕێکی یەک ئامانزمان هەبوو، ئەویش دابەزاندنی کێش بە شێوازێکی زانستیانە بەبێ بەکارهێنانی دەرمان و بەبێ نەشتەرگەری، تەنها بەڕێخستنەوەی ژیان و بەڕێخستنەوەی خواردنێکی تەندروست و وەرزشکردنێکی باش لەژێر چاودێری تیمی پزیشکی و بەڕێز کاک سەردار ئامانجەکەمان خۆشبەختانە پێکا لە کۆی چواردە بەشدار و هەر چواردە بەشدار و کێشێکی تەندروستیان دابەزاند. باشە دکتۆر، جگە لە کێش چی دیکەتان بۆ بەشدار بوون ڕێخستەوە؟ ئێمە جگە لە دابەزاندنی کێش هەوڵماندا هەموو ئەو ئالۆزیانەی کە لە ئەنجامی کێشی زیاد بۆیان دروست بووبوو ڕێکی دای ببەزێن و ڕێکی بخەینەوە، ئەویش بە خواردنی تەندروست، خەوێکی باش، خەوێکی تەندروست و وەرزشکردن. دکتۆر زرار، بەشێک لە بەشداربووانی کێشڕەکی نزیکەی 50 کیلۆگرام کێشیان دابەزاند، ئێوە چۆن توانیتان بگەنە ئەو ئامانجەوە؟ ئایا ئەوە تەندروستە کە لە ماوەی دوو مانگدا کەسێک ئەوەنە کێش دابەزێنێت؟ دابەزاندنی کێش بەو خێراییە دەبێت لەژێر چاودێری پزیشکا بێت. ئەگەر بە هێواشتر بێت هەر دەتوانێت و ئەبەو خێراییە دەبێت چاودێرێکی پزیشکی وردی لەسەر بێ و هەموو وەرزشەکانیشی بە شێوازێکی تەندروستیانە ئەنجام بدات و بەڵێ دەتوانێت بە خێرایی بەو شێوازە کێشی خۆی دابەزێنێت. باشە دکتۆر زرار، بەر لە لەوەی کە چواردە بەشدار بوو هەڵبژێرن و یان با پرسیارەکە بەو شێوەیە بکەم، ئەو چوار بەشدار بووە لەسەر چ پێوەرێک ئێوە هەڵتان بژاردن بۆی بەشدار بن لە پرۆگرامەکە؟ ئەو بەشداربووانە دەبێت سەرەتا هەموویان قەڵە بن، واتە تەنها کێش زیادی بەز نەبوو، دەبێت قەڵە بن، واتە BMI بەدی ماس ئیندێکسیان لە سەر و سیوە بێت و هەروەها ئێمە شێوازی پرۆگرام وابوو نابێ نەخۆشی درێژخایانیان هەبا وەکو زەخت، وەکو شەکرا نەخۆشیەکانی دڵ، چونکە ئێمە دەمانەیە بە خێرایی کێشیان دابەزێنین و هەروە هەندی پێوەری تر وەکو تەمەن پێوەر بوو بۆ هەڵبژاردنی ئەم چواردە بەشدار بوو. باشە، هیچ پشکنینێکتان بۆ کردن دکتۆر بەر لەوەی کە دەست بە پرۆگرامەکە بکەن؟ بە دڵنیایی بوو هەر چواردە بەشدار بوو یان هەر کەسێک کە بیێ لە ڕێگەی ئەم بەرنامەوە یان لە ڕێگەی چاولێکردن لەم بەرنامەوە کێش دابەزێن سەرەتا دەبێ هەندێک پشکنین بکات، بۆ نمونە پشکنینی غودەی دەرەقی بۆ ئەوەی کە دڵنیابین ئەم کێش زیادە لە ئەنجامی نەخۆشیەوە نییە و هەروە پشکنینی دڵ و پشکنینی چەوری و هەروها شەکرا هەندێک پشکنین هەیە سەرەتا بۆ هەر کەسێک دەبێ ئەنجامی بدات. باشە دکتۆر، بەپێی ئەو ئەزموونەی کە هەم خۆت هەتا هەمیش لە بەرنامەکەت بووە، کەسێک کە کێشی دادەبەزێنێت لەو ماوەیەدا تووشی چ گرفتێک دەبێت؟ بۆ نمونە ئەگەر کەسێک ئێستا هەوڵ بدات کێشی دابەزێنێت، لە کاتی هەستکردنی بە چ نیشانێک، بە چ گرفتێک سەردانی پزیشک بکات؟ هەر وەکوتم لە سەرەتا دەبێت هەندێک پشکنین بکات و لە کاتی کێش دابەزاندن بە تایبەت بەم خێرایی وەک ئێمە دەبێت کەسەکە کە تووشی هەندێ حاڵەت بوو سەردانی پزیشک بکاتەوە. بۆ نمونە لەوانە کەسەکە تووشی ئازارێک بێت لە ئەژنۆکانی یا لە شوێنێکی تر لە ئەنجامی وەرزشکردنەکە، یاخود کە قەبزێکی زۆری بۆ دروست بوو یان تووشی هەڵوەرینی پرز بوو بەتایبەت لە ئافرەتەکان، لەم حاڵەتانەدا کەسەکە باشترە سەردانی پزیشکە بۆ ئەوەی دڵنیابینەوە کە تووشی تێکچوونی هەندێزار هۆرمۆنات یاخود خوێکانی ناولەش بووە بۆ ئەوە چارەسەری بۆ بکە. دکتۆر زرار، ئەوەی کە ئێستا زۆر گوێ بیستی دەبینین و دەیبینین ئەوەیە کە ژمارەیەکی زۆری ئەوانەی قەڵەون بە دەرمان کێشیان دادەبەزێنن، پەنا دەبنە بەر دەرمان، چکەوە خۆیان دەڵێن بە وەرزش و خۆراک هیچ سوودیان لێ نەبینیوە. تۆ چ ڕێنماییەکیان پێدەدەیت بەتایبەت ئێوە کە تەنیا لە ڕووی گۆڕینی شێوازی ژیان کێشی ئەو بەشداربووانەتان کەم کردەوە؟ ئێمە بە هاونیشتیمانیان یان بە هەر کەسێک دەڵێن کە دەتوانن بەبێ دەرمان بەبێ نەشتەرگەری کێشێکی زۆر دابەزێنن. بۆ نمونە لە کێشڕێکی تەنها لە ماوەی سێ مانگ بەشدار بوومان هەبوو نزیک 50 کیلۆی دابەزاند بەبێ بەکارهێنانی هیچ دەرمانێک، بۆیە پێیان دەڵێن خواردنێکی تەندروست، وەرزشێکی بەردەوام، خەوێکی باش دەتوانێت کێشتان دابەزێنێت و بەبێ بەکارهێنانی هیچ دەرمانێک. دکتۆر زرار، باسیەوەت کرد کە بەشێک لەو بەشداربووانەی کێشڕەکی کە قەڵەو بوون نزیکەی 50 کیلۆگرامیان دابەزاندووە، بەڵام بۆ کەسێک کە
کج زور بات بی ام آی لسی کمتر بات آوان چی بکن چون دست بکن پش بچه بستن آوانش به همه شوا هر کس که بیو سری برنامه کی کرد بده تو این لرگی او کیشی کی باج دا بزنید شرنیه همو خاله کان صد لصد اوی که ما کدومان از جبهه بکه به پیتوانه و کاتی خوی که بتواند ام خاله از جبهه بکه خوارنی کی تندروز ورزشی کی برداوم دتوانه کیشی خوی دا بزنید و دتوانه لالوزی کانی کیش زوری و قلوی رزگاری بی بونمونه اما براستی شش بج در بومن هبو که لسرتا و پشکنین من بکت که لقوناغی پیش شکر دادن و حتی که کیشان دانه بازند و یا خود خوان رزگار نکت بالم کیش لام دهاتو توشی شکر دادن خوشبختانه لکوش شش بچ در بو پنج بچ در بو من رزگاریم بو لوی که توشی شکر بون بچ در بو من هبو تئوری کانی خوانی برز بو کلا سرتا و پشکنیم آب کد بو دوتر آوانش پشکنیم آب کرای ولکو تای برنامه رزگاریم بو لوی تئوریانه دکتر زرار استاد برنامه کن لسایت رودا و لسوشال میڈیاش هن لپیج کنی رودا و رودا و تندروستی و رودا کسیک بسیر کردی او برنامه نه دتوانید سودیان لب بیند بوده بازندنی کش و به اویکا پزیشک اکثر پرستیب کات اما آموزگاری هر یکی دکین که آوانی قلاون تنها با یک جاریش به لسرتا لجت تاودیری پزیشک داره و پزیشک ببینه با این هنده پشکنینی باب کار دل نیابه تو کم قلایی ل انجامی نخوشی آنیه چون کی زور در قلایی ل انجامی نخوشی آیا و وقت که تو همو اون پروگرام از یه بچه که کیش دانه بازی لوانه سر سبب کی هو کاره که نخوشیک بی بایه با تنها جاری کیش به سردانی پزیشک بکات و دوتر دت ام خوراکانه و ام ورزشانه کلا کیش رکی پیرومان که یه بچه بکات تو آنی کیش ایده بازیه دکتر آن دی اگر در بی تو آن دی بزنید کسی که تاکو است پیوندی به او کرد و کل رجی بینینی برنامه کنه و سودی لورگرت به تو کیشی دا بزند بات؟ بله بدال نیایی و ازور کس پیوندی پیو کدوین هیا که تنها لرگی برنامه کیش رکی و پروگرام کیش رکی و کیشی دا بزند و لذا تو دا ام پروگرام بردام دبیت؟ اول داده انشالله سیز نی دوم مرزی دوم بفراوان تو رو باشتر انشالله جب جب کن. دکتر زرار حسین پزشکی سپاری نخوشی کنی هنوز دلو سرپرستیاری پزشکی پروژه کشورکی سپاس دستان خواستم. سپاس بیار.